ئەو گۆرانەش دووبارە لەسەر داواکاری کاکە گرامی ئەزیز پێشکەشەوە برازە بۆ کاکە محەممەد ئەزیز، بۆ کاکە کۆمار، بۆ کاکە هاوڕێ، بۆ کاکە ڕێدیار، بۆ کاکە سەبور و کاکە هەرمان بە تایبەت. هیوادارم جێ ڕەزامەندی بولایک بێت. بە کامێرە جوانەکەی کاکە ڕێژوان یارۆ، بە دەستپەنجەی مامۆستایەمە. هیوادارم جێ ڕەزامەندی بولایک بێت. هيا ريا ريا ريا، هيا ريا، هيا ريا ريا ريا. گیانە ئەزانی دوای تۆ، گیانە ئەزانی دوای تۆ من چیم بەسەر هات. شەوم ێرخەم بوو کۆتایی نەهات. گیانە هێندە گریان بۆت، گیانە هێندە گریان بۆت، خوێن لە چاومات. ئەشقی من و تۆ ئایای بۆ تاو بەسەر هات. هەیارە یارە یارە یار، هەیارە یار، هەیارە یارە یارە یار. وێڵم بەشێ تاری وێڵم بتبینەوە جێدایڵم. وێڵم بەشێ تاری وێڵم بتبینەوە جێدایڵم. ئاخۆی ئێستا لەکوێ دەبووی، منیش پەردەی خەمادرێنم. ئاخۆی ئێستا لەکوێ دەبووی، منیش پەردەی خەمادرێنم. تخوا لەکوێی، لەکوێی گوڵم، بەرگایم دوور یەناگرم. ڕێبوارێکی سەرشێت مەبە، نەکا لە دووری تۆ ببوو. ڕێبوارێکی سەرشێت مەبە، نەکا لە دووری تۆ. بۆ کاکەکراوم بە تایبەت، ماشەڵڵا، هەر بژی. تایبەتە بۆ کاکە گرامی ئەزیز، بۆ کاکە محەممەد بە تایبەت چاوانە، هەر بژی. بۆ کاکە حەمە ئەزیز بە تایبەت. بگەڕێوە ئازیزەکەم، بەنام کوژێ چاوەڕیوان. بگەڕێوە ئازیزەکەم، بەنام کوژێ چاوەڕیوان. تۆ کە باشی دووری لە من، لە حاڵی من چیازانی؟ تۆ کە باشی دووری لە من، لە حاڵی من چیازانی؟ تخوا لەکوێی، لەکوێی گوڵم، بەرگایە دوور یەناگرم. ڕێبوارێکی سەرشێت مەبە، نەکا لە دووری تۆ ببورم. ڕێبوارێکی سەرشێت مەبە، نەکا لە دووری تۆ ببورم. تایبەت بۆ کاکە هەرمانی ئەزیز بە تایبەت چاومان، هەر بژی. هیچ فێر نابێتەوە جێگەی خاڵیت لە ژوورەکەم نەبا هیچ فێر نابێتەوە جێگەی خاڵیت لە ژوورەکەم لە هەر کوێ های بگەڕێوە نەمێنەمی شەدوورەکە لە هەر کوێ های بگەڕێوە نەمێنەمی شەدوورەکە تخوا لەکوێی لەکوێی گوڵم بەرگایم دوور یەناگرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم ڕێبوارێکی سەرشێت مەبە نەکا لە دووری تۆ بمرم. ئەو گۆرانە ژمارە تایبەتیە بۆ کاکە ئیکرامی ئەزیز بە تایبەت بۆ کاکە حەمەی خۆشەویستەوە بۆ کاکە سەبور بۆ کاکە کۆمار بۆ کاکە هەرمانی خۆشەویست بۆ کاکە ڕێدیاری ئەزیز بۆ کاکە هاوڕێ و بۆ تەواو مەجلیسە جوانە هیوادارم زۆر ڕەزامەند نەبوو. دەی قەزای تۆ لەمین ڕەشەی چاوگەنیمات قەزای تۆ لەمین ڕەشەی چاوگەنیمات هەری کەسێ تۆی بێ ماڵ دنیای بۆ چاس ماڵ دنیای بۆ چاس خۆ منی ماڵم نییە کەمە خەڵات بۆ خۆ منی ماڵم نییە کەمە خەڵات بۆت سەرێ بەرزۆکە دڵم دەرات بۆت دڵم دەرات بۆت گەردانی گەریدانە گەریدن زار دەکات یاخوا بێ بۆمی ئێشوداری دەکات بەڵاودار دەکات یاخوا بێ بۆمین ئێشوداری دەکات بەڵاودار دەکات. دوێشەو فرمێسکێ کەوتەبان ڕانی دوێشەو فرمێسکێ کەوتەبان ڕانی بۆ دووری تۆیە خۆم خازەزانێ خۆم خازەزانێ ئەگەری بەبێ تۆ دانیشم دڵ خۆش ئەگەری بەبێ تۆ دانیشم دڵی خۆش ماڵەکەم بێتە ماڵی بایە خۆش ماڵی بایە خۆش گەردانی گەریدانە گەریدن زاری دەکات یاخوا بێ بۆ مین ئێشوداری دەکات بەڵاودار دەکات یاخوا بێ بۆ مین ئێشوداری دەکات بەڵاودار دەکات. بۆ خاڵە حەمەی ئەزیز بە تایبەت بۆ تەواو مەجلیسە جوانە ماشەڵڵا. دووبارە تایبەتیە بۆ تەمەن و بۆ کاکە حەمە بە تایبەت شامانە پێشکەوتوە. دەی بریا ڕۆزە زاڵ نەبوای بە یاری بریا ڕۆزە زاڵ نەبوای بە یاریم نەبوای بە باییز دڵی خەمباریم دڵی خەمباریم بەکەمی دا بە تۆ وامزانی ماردی. زانی بۆ من هەرێش و داردی هەرێش و داردی گەردان گەریدانە گەریتن زار دەکا یاخوا بێ بۆ من ئێش و داری دەکا بەڵاو دار دەکا یاخوا بێ بۆ من ئێش و داری دەکات گیانە بەڵاو دەرداکەێ پێشکەشتان.